لا دریجی هاو کارکانی هاو پیمانینی و دولتی بور رو برگونه و داعش جماره یک چکی قرس امرو رادستی هزی پیشمرگه دا کرید. بریاره لاره و رسم یک دا با مهدبونی برپرسانی وزارتی پیشمرگه و هاو پیمانان و کنسولی گشتی امریکا جماره یک توب رادستی وزارتی پیشمرگه بکرید. او چکانه دا دریجه هر دوی زکانی پشتیوانی یک و دیسر با وزارتی پیشمرگه. وزیری پیشمرگش دلید. هزی پیشمرگه کردستان چاوی لویه ببیتا خوانی او چکا تکنولوژیا پیشکوتوانه. اوش با پشتیوانی هاوکاری بردوامی هاوپیمانان لسر هموشیانو امریکا. لیستی ناوی کاندیدان لالان کمیسیونی هاوبژاردنەکان و گەیشتووەتە وەزارەتی ناوخۆ و دەستەی دەستپاکی هەرێمی کوردستان. وەزاری ناوخۆ و دەستەی دەستپاکی هەرێمی کوردستان وردینی لە لیستی کاندیدەکاندا دەکەن و هەر کاندیدێک پێشینەی تاوانی هەبێت کۆمیسیۆنی لێ ئاگادار دەکرێتەوە. کۆمیسیۆنیش بڕیار لەبارەی دوورخستنەوەی ناوی کاندیدەکان دەدات. دوای تەواوبوونی وردبینیەکە کۆمیسیۆن تیروپشک با لیستی ناوی کاندیدان و لایەنە سیاسیەکان و هاوپەیمانی و لیستەکان دەکات. ئارام محەممەد وەزیری خوێندنی باڵا و توێژینەوەی زانستی حکومەتی هەرێمی کوردستان لە ڕێوڕزمی بەگەڕخستنی تاقیگەکانی پرۆژەی تەکنەلۆژیا ڕایگەیاند لە کابینەی نوێمدا سەرەڕای قەیرانە دارایەکان. بایەخێکی باشتر بە خوێندنی باڵا و ناوەندە ئەکادیمیە و پیشەیەکان دراوە. وتیشی نۆ تاقیگەی پێشکەوتووی بوارەکانی تۆڕەکانی نیتۆرک سایبەر و سکیوریتی لە زانکۆکانی پۆلۆتەکنیکی هەولێر و سلێمانی دهۆک دەکەوێتە کار. ڕۆژەکە بە تێچووی ملیۆنێک و 400 هەزار دۆلار لەلایەن حکومەتی ئەمریکا و جێبەجێکراوە بە مەبەستی پەرەپێدانی توانای زانکۆکانی هەرێمی کوردستان. وەزارەتی شارەوانی و گەشتوگوزاری حکومەتی هەرێمی کوردستان لە ڕاگەندراوێکدا بڵاوی کردەوە نۆ پرۆژە لە سلێمانی بە بڕی ملیارێک و 148 ملیۆن دینار دەکەوێتە بواری جێبەجێکردنەوە. پروژەکان پرۆژەی خزمەتگوزارین لەوانە چاکردنەوەی شەقام لە سنووری سەرۆکایەتی شارەوانی سلێمانی و بەڕێوەبەرەتی گشتی شارەوانیەکانی سلێمانی. ئەو گوژمانە لە سەر ڕێژەی سەدا 15 سەدا 17 سەدا 100ی داهاتەکانی بەڕێوەبەرەتی ئاو و سەرۆکایەتی شارەوانی و بەڕێوەبەرەتی گشتی شارەوانیەکانی سلێمانی دەبێت. پرۆژەکان لە سنووری شارەوانیەکانی سیتەک 4 تا 5 جوێن هەروەها قەرەتۆغان لە سنووری سەرۆکایەتی شارەوانی سلێمانی کۆمەڵگەی خاڵخاڵان لە سنووری بەڕێوەبەرەتی گشتی شارەوانیەکانی سلێمانی جێبەجێ دەکرێت.